بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم ربنا ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، لە کتێبی نایابی مختصر منهاج القاصدین وتمان باسی ڕبعی سێهەم، ڕبعی مهلکات ئەکەین، کە ئیمام لە کتێبێک دەست پێ ئەکا، شەرح عجائب القلوب، لێوە دەست پێ ئەکا و دڵی وا شوبهان کە ئەنەما قەڵایەکە و قەڵاکە کۆمەڵێ دەرگا و مەداخلی هەیە، ئەم دەرگایانە شەیاتین لێوە ئاموشۆ ئەکەن، ئینسانی موسڵمان ئەبێ ئەو دەرگایانە داخا. یەکێک لە دەرگاکان کە باسی کرد بریتی بوو لە حەسەد، حرص، دەرگایەکی تر حەسوودی، ئینجا غەضەب و شەهوەت و حیدە و هەکەذا، کۆمەڵێ دەرگای تری باس کرد هەتا گەیشتینە یەکێک لە دەرگاکان. ئەفەرمێ ومن ابوابه، لاپەڕە 182، ومن ابوابه، یەکێکی تر لە دەرگاکانی دڵ کە شەیتان لێوە هێرشەکە و جنودی شەیتان لێوە دێن، سوء الظن بالمسلمین، ئەوەی ئینسان گومانی خراپ بە موسڵمانان بەرێ. فإن من حكم على مسلم بسوء ظنه احتقره وأطلق فيه لسانه، هەرچ کەسە گومانی خراپی خۆی دائیمە لەگەڵ موسڵمانانا بەکار بێنێ، ئەو موسڵمانە لە پێش چاوی سووکە بن. بەرامبەر بە هەر کەسێ ئەو گومانەت بەکار هێنا، سوئی ظنت هەبوو، بە خراپ گومانت خراپ بوو بەرامبەری، زمانت بەرامبەری بەر ئەبێ و دائیمە بە سووک سەیری ئەکەی، ورأی نفسه خیرا منه، هەمیشە وا ئەبینی کە تۆ لەو باشتر بی. وانما یترشح سوء الظن بخبث الظان لان المومن یطلب المعاذیر للمومن. بۆچی سوء ظن؟ عولەما ئەفەرموون ئەو کەسەی کە گومانەکە ئەبا لە پیسی دڵی خۆیەتی، کە گومانی خراپی بە خەڵک برد لە پیسی خۆیەتی. بۆ؟ چونکە ئەسڵ لە ئیماندارا ئەوەیە کە عوزر بۆ براکانی بێنێتەوە، والمنافق یبحث عن عیوبه، مونافق بەدوای عەیبی خەڵکا ئەگەڕێ، موسڵمان بەدوای مەعزەرەتا ئەگەڕێ. ئەم بابە بابێکی زۆر وردە. تەسەور کەن ئینسانی موسڵمان هەر کەسێکی بینی بە هەر هەڵەیەکەوە ئەبێ ئینجا عوزری بۆ بێنێتەوە، ئەنوا عوزر. غەزالی زۆرێک لەو عوزرانەی باس کرد و یەکێک لەو عوزرانە گریمان تۆ کەسێکت بینی بەسەر تاوانێکەوە، وا تەسەور کە ئەم کەسە بەسەر ئەم تاوانەوەیە بەڵام لە موجاهەدایە بۆی نەجاتی بێ، بەڵام دەرەقەتی خۆی نایە، بۆیە نابێ بە ئیحتیقارەوە سەیر کرێ، بە سووکی سەیر کرێ، جوان تەسەڕوفی لەگەڵا نەکرێ، یان زمان بەرامبەری ئەو بکرێ، یا بە سووک سەیر بکرێ ئەو کوڕە ئەو خەریکی ئەو گوناهەیە، نا، بەڵکو ئەوە مونافیقە کە بەدوای عەیبی موسڵمانانا ئەگەڕێ، موئمین هەمیشە مەعازیر نەک مەعزەرەت، مەعازیر، چەندین عوزر بۆ براکانی ئەهێنێتەوە. مەسەلەی هێنانەوەی عوزرەکان بۆ ئیمانداران، تەسەور کەن ئەگەر ئەمڕۆ ئێمە عوزرمان بۆ یەکتری بهێنایەتەوە حاڵمان ئاوای لێ ئەهات. یانی ئێستا ئێمە لە چ حاڵێکین بەرامبەر بە یەکتری؟ ئیعلام ئەمڕۆ ئیشی بۆتە چی؟ بۆتە گەڕان بە دوای عەیبە. ئێمەش هەموومان ئەوە گۆڤارمان دەرەکرد، هەرچیمانەکە پارەکەی دەرنەهێناوە، گۆڤارەکەمان دەرەکرد پارەکەی خۆی دەرنەهێناوە، بە نیو قیمە دەمانفرۆشت، هەر کەس نەیەکڕی. شتی زۆر زانستیمان تێ ئەکرا، هیچ ئیسفادەی نەبوو. جارێک لەگەڵ سەر نووسەری گۆڤارێکی ترا دانیشتین، قسە و باس هاتە پێشەوە، ئەوانە وتی ئەوە چەند دانە چاپەکەن؟ وتم وەڵا 500 دانە چاپەکەین. وتی خۆ نووسیوتانە 1000. وتم وەڵا ئەوە بیریان نییە بیکوژێنەوە، ئەوە یەکەم جار 1000مان دەرکردووە، بەس دوایی لەوەتی من سەرنووسەرم هەر 500. وتی وەڵا من جاری وایە 5000 دەرەکەم و ناژمێنم، جاری وایە سێ جار چاپی یەکەمەوە. وتی منیش هەر ئەنووسم 1000. وتم تۆ بۆچی ئەنووسی 1000 کە ئەوەنە زۆر؟ وتی با بەر چاو نەکەوم. دوایی پێی وتم، وتی ئەوە هەر یاسایەکە نابێ لە 1000ەوە بێ، لە 1000 زۆرتر بێ غەرامە ئەکرێ، لە 1000 کەمتر بێ هەر نابێ. یاسایی نەکەن گۆڤارەکە. دوای وتم باشە ئی چۆن ئەیفرۆشی؟ وتی وەڵا من ڕەسمی نەفەرێکی. لە ئەوەڵەوە دانێم بە گەورەی و شتێک لەسەری ئەنووسم هەموو خەڵک پەلامەریە ئەیکڕێ. وتی لە ناویشم هیچ نییە. وتی ئەو شتەشی جاری وایە تیا نییە، بەس هەر لە بەرێکای بە گەورەی شتێک ئەنووسم هەموو خەڵک دەستی بۆ ئەبەن. دوایی متابەعەم کرد سەیرەکەم هەموو جارێ عەیبی نەفەرێک ئاوا بە ئاشکرا پیشان ئەدا، هەموو خەڵک پەلاماری عەیبەکە ئەدا، کەس پەلاماری جوانی نادا. بۆیە یەکێکە لە گرفتە زۆر گەورەکان، ئەوە سیفەتی نیفاقە، والمنافق یبحث عن عیوبه، مونافق بە دوای عەیبی موسڵمانان ئەگەڕێ. علیکم السلام. تەسەور کەن ئێستا ئەمڕۆ ئێمە لە کوردستانە خەڵکی موسڵمان چۆنن بەرامبەر بە یەکتری؟ تەوژمەکان بەس لەبەر تەوژمەکان جیاوازە زۆر تەبیعی یەکتری باش باش بشکێنن. بە دوا عەیب یەکا ئەگەڕێین شتی یەکتر کۆ ئەکەینەوە مەلەفات لەسەر یەکتر کۆ ئەکەینەوە دای ئەنێین لە ڕۆژی خۆیا بڵاوی ئەکەینەوە ئەمڕۆ کەسەکە قسەیەک ئەکا باشە هەڵی ئەگرین یانی موسڵمان وتوێتی تەوەقوع ناکەم شەڕ لە کەرکوکا ڕوو بدا نووسیویانە لەم ڕۆژانە ترک پیشانی ئەنەوە سەیرەکەم ئەوەی کە پیشانی ئەداتەوە موسڵمانێک کە هاو ڕەفیقی خۆی هاو نوێژی خۆی هاو دینی خۆی دەریخاتەوە ئەڵێ ها ئەگەڕێن بە دوا عەیبی یەکتر. ئەمە سیفەتی موسڵمان نییە، ئەمە بەشێکە لە نیفاق، خوای گەورە پەنامان بدا. لەگەڵ ئەمانەشا کە ئینسان لە لایەکەوە ئەبێ ئاوا چاو لە عەیبی موسڵمانان بپارێزێ، لایەکی تریشەوە واجبە هەموو موسڵمانێ خۆی وینبغی للانسان ان یحترز عن مواقف التهم خۆی بپارێزێ لە جێگای توهمە، خۆی نەخاتە ناو توهمەوە. لئلا یساء به الظن، بۆیە موسڵمانان تووشی گوناه نەبن و گومانی خراپی پێ بەرن، خۆی بپارێزێ. فهذا طرف من ذکر مداخل الشیطان، ئەمە بەشێکی بچووک بوو کە باسمان کرد، ئەمەی پێشوو ئەمەی ئێستەش لە دەرگاکانی شەیتان و مەداخلی شەیتان. باشە ئەم هەموو ئافاتە چی بکەین بۆ خاتری خوا بە چی بۆمان چارە ئەکرێ؟ وعلاج هذه الآفات سد المداخل. دەرگاکان داخەی دەرگا، دەرگای حەسەد لە دڵتا داخە، دەرگای سوء ظن، حوبی مال، حوب حەملی عەوام لەسەر تەفکیر فی ذات اللە، تێری، حوبی تەزیین، هەر یەکێک لەوانە خۆت بپارێزێت کە واجبە لەسەرمان کە دڵمان پاکێنەوە لەو صفەتانە. وسيأتي الكلام على هذه الصفات إن شاء الله تعالى مفصلا، بە درێژی ئیمام باسەکە سوء ظن چییە، باشە حەسەد چییە حوبی مال چییە بە درێژی باسیان ئەکا یەکە یەک جارێ هەر لە باسی چییە مەداخلەکانی شەیتان ئەڵێ فإذا قلعت من من القلب أصول هذه الصفات لەناو دڵ هەڵکەنرا ئەسڵی ئەم صفەتانە دەرهێنرا ممکنە ئینسان هەر تووشی سوء الظن بێت باشە مەسەلەن تووشی حوبی مال ئەبێ تووشی عەجەلە ئەبێ تووشی هەڵچوون ئەبێ بەڵام ئەگەر ئەسڵەکەی باشە ڕەگەکانی لەناو دڵی دەرهێنابێ شتانێک ببێت بقی للشیطان بالقلب خطرات واجتیازات من غیر استقرار باشە شەیتان ئەتوانێ گوزەرێ بکا بەس ناتوانێت تیا بمێنێتەوە چونکە شوێنی نییە کورسی حەسادەت دەرهاتوویەتی لە کوێ دابنیشی کورسی حوبی ماڵ دەرهاتووە بەڵام هێرشە هێنێ خەیاڵی ئینسانە مهما کان لە تەهاڕەتێکی زۆر گەورا بێ جاری وا هەیە سەیرەکەی شەیتان وەساویسی شەیتان بە دڵیا تێئەپەڕێ فیمنعه من ذلک ذکر اللە تعالی وعمارە القلب بالتقوی ئینجا چی وا ئەکا شەیتان هەر گوزەریش نەکا باشە ذیکری خوا زۆر زۆر بکا دڵی ئاوەدان کاتەوە بە تەقوا ومثل الشیطان كمثل كلب جائع يقرب منك بالضبط وێنەی شەیتان وەکو چی وایە سەگێکی برسی زۆر برسی ئەیەوێ لێت نزیک بێتەوە فإن لم يكن بين يديك لحم وخبز فإنه ينزجر بأن تقول له اخسأ بە کوردی خۆمان هەر هیچ پێ نییە هەر ئەڵێ چغە چغە ئەڕوا لە کۆڵتەکەوە چونکە هیچ شتێکە پێ نییە و پەلاماری بە وإن كان بين يديك شيء من ذلك وهو جائع ئەگەر شتێک لەوانەوە هەبێ لە لاێ ئەویش برسیەتی پەلامار ئەدا لم ينتفع عنک بمجرد الکلام جا هەر تۆ با بڵێ چغە ئەو هەر پەلامارە چونکە ئەزانێ شتەکە هەیە پەلاماری ئەدێ مجرد قسەکردن فائیدەی نییە فكذلك القلب الخالي عن قوت الشیطان ئەگەر دڵ هیچ خواردنی شەیتانی تیا نەبێ دەرگاکان حرص و حەسەد و نازانم نەبوو ئەمانە وەکو بالضبط ئەو کەسە وایە کە هیچ لەبەردەستیان نییە. خواردن و شتی وا هیچ لەبەر دەستیان گۆشت لەبەر دەستیان نیە جارێ دوو جار چغەی لێ کرد ئەڕوا لە کۆڵی ئەکرد بەڵام ئەگەر هەبێ نە باشە. وازی لێ ناهێنێ بێ مجرەدی ذیکرێکی بەسیت باشە شەیتان لە کۆڵتک ئەدنا ذیکر ئەم ئینسانە بیکە استغفر الله سبحان الله لا حول ولا قوة إلا بالله أعوذ بالله من الشيطان الرجيم شيطان لە کۆڵیەک. وأما القلب الذي غلب عليه الهوى فإنه يرفع الذكر إلى حواشيه فلا يتمكن الذكر من سویدائه فیستقر الشیطان فی السویداء ئەفەرمێ گەر کەسێک هەوا زۆری هێنا و دڵەکەی پڕ بوو لە هەوا ئیتر ئەو ذیکرانەی کە ئەیکا بەر قەراخەکان ئەکەوێ لە ناوەوە شوێنێکی سەوزایی جوان بۆ شەیتان دانراوە شەیتان بە ئیسراحەتی خۆی ئەچێتە ئەوێ ذیکرەکان تەئسیر لێ ناکە. وإذا أردت مصداق ذلك فتأمل هذا في صلاتك ئەگەر ئەتەوێ ئەمە جوان تێبگەی دەی سەیری نوێژەکەت بکە. وانظر إلى الشیطان كيف يحدث قلبك في مثل ذلك المواطن ئەڵێ سەیری دڵت کە ئایا لەوێ شەیتان چی ئەکا لەناو نوێژەکانە باسی سوق بذکر السوق وخسارة المعاملین باشە چۆن فڵانە کەس و فڵان کەس کە معاملەیان کرد چۆن خەسارەتمەند بوون و تدبیر امر الدنیا بۆ ڕێکەخا ئەو ئیشە ئاوا لێ ئەکەم ئەوە ئاوا لێ ئەکەم باشە سەیری ئێرەکە واعلم انه قد عفی عن حدیث النفس ويدخل في ذلك ما هممت به ئەسڵەن عەفو دراوە لە چی لە حدیث النفس بەڵام ئەوەی کە ئینسان ئەیکاتە هەم لە ناخی خۆیە ومن ترک ذلک خوفا من اللە کتبت له حسنە ئەگەر وازی لە هەم هێنا هەم بە خراپە حەسەنەیەکی بۆ نووسرێ وان ترکه لعائق رجونا له المسامحە ئەگەر لەبەر چی نەیکرد لەبەر شتێک نەیکرد باشە ڕێگرێک هاتە پێشەوە هەمی کردو بە خراپە بەڵام ڕێگرێک هاتە پێشەوە لعل خوای گەورە لێی ئەبوورێ إلا أن يكون عزما ئەگەر زۆر عەزمی جەزم بێ فإن العزم على الخطیئة خطیئة عەزیمەتی هەبێ لەسەر ئەوەی گوناهکەی بە گوناه بۆ تەنووسرێ بدلیل قوله صلى الله عليه وسلم إذا التقى المسلمان بسيفهما فالقاتل والمقتول في النار دوو مسلمان بەرامبەری بە یەک بە شمشێرەوە بوەستن قاتل و مەقتول هەردووک لە ئاگران. قیل ما بال المقتول ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم قەینا قاتیلەکە بکوژەکە ئەی مەقتولی داما خۆ کوژراوە بۆچی باشە ئەو لەناو ئاگرا بێ؟ فەرمووی انه کان حریصا علی قتل اخیه باشە حریص بوو لەسەر ئەوەی براکەی خۆی بکوژێ. باشە یەک شت لە خزمەتانە باس کەم تەبعەن ئەمە ئەمە فیکری هەموومانە ئەڵێن هەر شتێ مەسەلەن بە دڵ تا گوزەرا بە خەیاڵ تا گوزەرا نەبووە ئەوەی کە تۆ بیکەیت و ئەوانە گوناهە لەسەر نانووسرێت بەڵام هەموو ئەوانە وا نین ئەبێ جیان کەینەوە سێ شت ئەبێ جیاکەین خەیاڵ هەم عەزم خەیاڵ هەم عەزم خەیاڵ مجەڕەد شتێکە بە مێشکی ئینسان و زهنی ئینسانە ئەگوزەرێ بەبێ هیچ ئەوەی نە مەبەستی بێ بیکە باشە نە عەزیمەتی تیا بێ هیچ شتێک هیچ شتێک هەم ئەوەیە خەیاڵەکە بۆتە قسە نە قسەی ئەعتیادی یعنی بۆتە شتێک لە ناخیا کە جوڵەی بۆ ئەکا بۆ ئەوەی جێبەجێی کە باشە عەزیمەت ئەوەیە جێبەجێی کردووە بەڵام فریا نەکەوتووە ئەها سێ شت. ئەی با بە نمونەیەک تەقریبی کەمەوە. ئەوە من بە خەیاڵ ئەمەوێ چم بۆ کەرکوک هیچ هەر خەیاڵ ڕۆشتن پێ ئەوێ شتەکەم هەڵگرتووە وەڵی عەزم جەزم ئەکەم باشە هەم ئەکەم بۆی بچم بۆ کەرکوک باشە هەڵ ئەسم وەڵا ئەچم بۆ کەرکوک ئەلێرە ماسە زانا ئەڵێ وەڵا مامۆستا ئیشێکم پێتە تۆزێ ئەوەستم باشە ئەوەی کەرکوکم لە بیر ئەچێتەوە یان بۆم ڕێک ناکەوێت دوای ئەوە بڕۆم باشە وتی مەڕۆ وەزع زۆر خراپە ئەوانە ئەوە نەچوو سەیرکە یەکەمیان مجرەدی خەیاڵێ بوو دووەمیان ها شتەکانم حازر کردبوو ئامادە باشیم هەبوو بەڵام هیچ نەجوڵا بووم سێهەمیان جوڵا بووشم ئەو عەزمە ئەوەی کە گوناهە لەسەر نانووسێت تەنها ئەوەیە کە بە خەیاڵتا گوزەراوە. ئەدنا ئامادەکاری، ئەدنا جوڵە لە تۆیە ئەکاتە هەم هەم. باشە سەیری قصەی یوسف کەن علیە السلام. ولقد همت به خۆم ئەزانین زڵێخا هەمی کرد بە یوسف دەرگای داخست ئەوەی کرد ها استعدادی وەرگرت. خۆی ڕازاندەوە، خۆی جوان کرد، چەندێ پێشەوە خۆی جوان نەکرد، خۆی حازر کرد. وهم بها لولا ان رآ برهان ربه، بەخوا ئەگەر بورهانی خوا نەبوایە لەو مەوقیفە یوسفیش چی ئەکرد؟ هم بها، بەڵام لم یهم بها، چونکە لەولا تەبیعەتی ئاوایە، یانی ئەگەر بورهانی خوا نەبوایە ئەمیش هەمی ئەکرد بە زڵێخا، باشە نەک مەسەلەن تەعەڕوزی هیچ شتێک نە، بەس ئەمیش شتێ بە دڵێ ئەگوزەرا، بەڵام بە دڵیشا نەگوزەرا، حەزەکەم بزانم بۆ؟ لانه رآ برهان ربه، بورهانی خوای بینی. باشە بوڕهانی خوای بووین ئەو هەمەکەشی نەبوو دووەم نەک عەزیمەت هەر هەمیشی نەکرد باشە ئەی سێهەم عەزیمەتە قاتل و مەقتول عەزیمەتە ئەها سێکە نێو لە شمشێرەکە چۆ بەرامبەر ئەوی تر ئەوی کوشتووە مەقتولەکە لە ئاگرایە باشە کوژرا فەقیرە بۆ لە ئاگرا بێ ئەخر عەزیمەتی کرد ئەگەتان لێیە چۆنە ئەو سێدانەیە بۆیە ئەبێ ئێمە ئەوە لە زەینی خۆمانە دەرکەین بڵێن وەڵا کاکە ئەگەر شتەکەم نەکرد بە گوناه بۆم نانووسێ وەڵا عەزیمەت بە گوناه بۆ نووسێ ئەو تا مەقتول عەزیمەتی کردووە لە ئاگرە هەمیشی کرد هەم باشە هەمە کرد ئەگەر بۆت نەگونجا باشە بۆت نەگونجا وەڵا هەمە کردووە ان شاء الله هەر گوناهبار نابی ناشڵێ گوناهبار نابی ئەڵێ رجونا له المسامحە ئومێدمان وایە خوا عەفوی بکە یعنی گوناهە بەس خوا عەفویەک باش ئەوە لە هەمە بەڵام لە عەزیمەتا وا نییە ئەڵێ وەکەیفە لەبەرەوەی لە مێشکی هەومانە هەیە کاکە ئاخر من ئیشەکەم نەکرد بۆ گوناهبار بم ئەڵێ وەکەیفە لا تقع المؤاخذة بالعزم کورە چۆن لێپرسینەوە لە عەزیمەتی ئینسان ناکرێ والأعمال بالنية ئەعمالەکان هەمووی لە چیە؟ لە دڵان. وهل الکبر والریاء والعجب الا امور باطنە خۆ عەزم باطنیە، ڕیا و عجب و کبر و ئەمانش هەمووی باطنین. ولو ان انسانا رأى على فراشه اجنبیە ظنها زوجته لم یأثم بوطئها ئەفەرموێ ئەگەر کەسێ لەسەر جێگاکەی خۆی ئافرەتێکی ئەجنەبی لەسەر جێگاکەی بوو هاوسەرگیری لەگەڵا کرد، سەرجێیی لەگەڵا کرد، بەڵام وای زانی خێزانەکەی خۆیەتی، گومانی وابوو خێزانەکەی خۆیەتی، گوناهبار نابێت. ولو رأى زوجته سەیرکە خێزانی خۆی بینی وظنها أجنبية بەڵام نەیزانی خێزانی خۆیەتی، وای زانی ئافرەتێکی ئەجنەبیە أثم بوطئها ئەگەر سەرجێیی لەگەڵا کرد گوناهبارە بێت. باشە وكل هذا متعلق بعقد القلب سەیری دڵەکە خۆی گیان. ئەمەیان خێزانی خۆی نەبووە سەرجێیی لەگەڵا کردو بەڵام لەبەرەوەی خۆی پێی وابوو ئەمە خێزانی خۆیەتی گوناهبار نیەتی ئەمەی تریان خێزانەکەی خۆیەتی حەڵاڵی خۆیەتی بەس پێی وایە خێزانەکەی خۆی نییە کە ئەو کارەی لەگەڵاکە پێی گوناهبارە بێ وەلەو کانە دووهەمیان حەڵاڵە یەکەمیان حەڕام وازحە ئەو قسەیە کەوابوو عقوبە لەسەر چییە لەسەر ئەوەیە کە دڵ عەزیمەتی بکە گرێ ئەدا دڵ ئەوە ئەو بەشە تەواو کەوابوو ئێمە ئەو خاڵی ئەخیر ئەبێ زۆر ئاگامان لێ بێ لە هەرچی عەزیمەتمان کرد والله گوناهبارە بین تێ ئاگاتان لێ باش بە زمانی ئەمڕۆ بڵێم عەزیمەت ئەەکەم باشە ئەتەرنێتەکە دائەنم باشە هەموو شتەکان ئەهێنم ئەوە عەزیمەتم کردووە ئەمەوێ سەیری خراپ بکەم باشە عەزیمەتم کردووە شتەکانم هەموو حازر کردووە کتوپڕ میوانێکەوە دام شای باش جا سبحان الله لە عصیانە زۆر عجیبە ئینسان يتوارى عن الخلق ولا يتوارى عن الخالق خۆی ئەشارێتەوە لە خەلقی خوا خۆی ناشارێتەوە لە خالق کەچی لە چاکەکانە باشە لە چاکەکانە لا يتوارى عن الخلق باشە احيانا يتوارى عن الخالق خۆی ناشارێتەوە لە خەڵک خوا خۆیەتی خەڵک پێی بزانێ بەڵام هەندێک جار خۆی لە خوا ئەشارێتەوە دڵەکەی هیچ ئاگای لە خوا نیە بۆیە مەسەلەی عەزم ئەبێ زۆر ئاگامان لێ بێ وا تەسەور نەکەین گوناهبار نابین وەڵاهی من جارێک دۆستێکم ئەیگێڕاوە ئەیو مامۆستایەکی کۆن لە قەدیمیەکان ئەیو ڕۆژێ پێی وتم وتی فڵانی قەسەم بەخوا حەتا ئێستا ماچێکی حەرام نەکردووە ئەیو جا زۆر سوعبەچی و قسە خۆش بوو ئەی وتم ئەی الحمدللە ئەوانە کورە وتی الحمدللە چی وەڵا بۆم ڕێک نەکەوتووە ئەڵێ هەر زۆر پێکەنین ئەوانە وتی وەڵا بۆم ڕێک نەکەوتووە ڕۆڵە ئەوانە ئەگەر نا عەزیمەتم بۆ هەمووشی بە گوناه لەسەرم نووسرا بەس بۆم ڕێک نەکەوتووە مامۆستای شێخ بابا ڕەسوڵی بێدەنی زۆر ڕەحمەتی خوا یەکێک بوو لە ئەکبەر عولەمای هەڵەبجە لە عەبابەیلە دانیشتووە مامۆستا بکەی مودەڕیس ئەفەرموێ چۆن ئیمامی تەسبیح. تەزبیحەکانی هەموو ئاوا بەستۆتەوە بە یەکەوە، ئەڵێ هەتا شێخ بابە ڕەسوڵ مابوو مەلای هەڵەبجە ئاوا بوو، یەک ئیختیلاف لە بەینیانا دروست نەبێ. ئەگەرچی ڕەئی موختەلیف زۆر لە بەینیانا هەبوو لە ڕووی فیقهی و ئەوانەوە، بەڵام زۆر ئاوا هەمووی گرێیاو بە یەکەوە، ئەڵێ کە وەفاتی کرد تەزبیحەکان پچڕا، ئیتر نەمدینی دوای ئەوە یەک بگرنەوە. ئەڵێ هەموویان وەکوو یەک کوتلە ئاوا بوون. ئەڵێ ئەستێرەی کۆ چۆنە؟ ئەڵێ ئاوا مەلاکان هەموویان ئاوا بوون. ئەڵێ تەبیعەتی وا بوو تەشریفی ئەهێنا بۆ بیارە، ئەڵێ لە ڕێیا هەر لادێیەکی لێ بووە سەری لێ ئەدا، مەلاکەی ئەو لادێیەش لەگەڵ خۆیا ئەبرد. ئەڵێ هەتا ئەڵێ خۆی بە تەنها دەرەچوو جاری وا بوو لە عەبابێلێ تا ئەگات ئەگەیشتە بیارە یەک کۆمەڵ مەلا بە کۆڵیەوە بوون ئەیهێنان بۆ ئەوێ. ئەڵێ لەو سەریشەوە ئەگەڕا شوێن بە شوێن لای ئەدا هەتا مەلاکانی دانا تا خۆی ئەگەیشتەوە عەبابەیلێ. ئینجا ئەفەرمێ هەندێ جار ئەچوو بۆ سلێمانی شێخ بابا ڕەسوڵ حەتا سلێمانی مەلاکانی ڕێگای کۆ ئەکردەوە ئەیبرد بۆ سلێمانی لەو سەریشەوە ئەهاتەوە ئەوە. مامۆستا شێخ بابا ڕەسوڵ پیاوێکی زۆر عەزیم و گەورە بوو یەکێ لە فەرموودەکانی ئەفەرمێ ئەفەرمێ دوعا بکەن خوا گوناه نەکا بە مۆدە خەڵک هەمووی سەری تێنێ وەڵڵا بە ڕیشی سپیەوە سەری تێنێ بۆ ئەم قسەی فەرمووە تەبعەن لە خوتبەیەکی مەشهوریا ئەوەی فەرمووە زۆرێک لە مەلاکان تەشریفیان لێ بووە ئەفەرمێ ئەم قسەی بۆ ئەو فەرموو فەرمی ئەگەر گوناه بوو بە مۆدە هەست ناکەی گوناهە هەستی گوناهەتی لە تۆی ئەڕ جا ئینسان خەتەرترین شت سەرەتان بۆ خەتەرە ئێ هەستی ئێشی نیە باش ئەمیش ئەوهایە ئەڵێ کە بوو بە مۆدە و عامەتی گرتەوە هەستەکە نامێنێ جا ئینسان هەستی بە گوناه نەکرد زۆر خەتەرە ڕێک تووشی گوناهەکە ئەبێ هەست ناکات تازە کەوتۆتە ناو واقعێکەوە سەیرکە ئەگەر مەجالیسی ئێمە مەسەلەن غەیبەتی زۆر زۆر تیا دروست بوو ئەوانە زۆر کات هەست بە غەیبەت ناکەی مەگەر ڕۆژێک دینداری زۆر full بێ کە باس یەکێکرا سڵکەیتەوە باشە ناتوانانی خۆتی لێ پارێزی حتا زۆرێک کرد زمانی خۆتێ پاراست وتی قسە ناکەم و هەموو دەقەیە بیرێ بوو کە تێزانی دوسێ کەس لە پەنای تۆیا باسی موسڵمانە ئەکەن هیچیشی پێ ناکرێ خۆ ناکرێ لە ماڵەکەی خۆتا دەریان کەی خۆ ناکرێ لە مەجلیسەکە هەڵسی خۆ نا یعنی کۆمەڵێ ئەها عقودات ڕێت پێ ئەگرێ زۆر شتی تر جارێک دۆستێک گلەی لە ئافرەتان ئەکرد ئەی پارەی زۆریان بە مکیاج ئەوجا قسەی شێخ بابا ڕەسوڵم بۆ باس کرد وتم کورە شوکری خوا کە بەس نیە پیاو نایکەن قسەم بەخوا پارەمان پێ نایە هەردوو لامان کردایە بەس لایەک ئەیکا کورە ببێتە مۆدە تەواو. باشە هەست کردن بە گوناه تەسەور ناکرێ باشە ئەسڵەن تاعەتەکە ئەبێتە شتێکی غەریب بدأ الإسلام غريبا وسيعود كما بدأ بۆیە زۆر ئاگامان لەو مەسەلەی عەزمە بێت دڵمان عەزم نەکە لەسەر خراپ ئەگەر بە خەیاڵشا گوزەرا باش استغفرك یا رب هەم مابوو و هێشتا ئەهل يرجى له المسامحة بەس کە بوو بە عەزم بە گوناه لەسەری نووسرا با نەشت کردبێ. بۆیە ئینسان زۆر کات گوناهان بە کۆڵیەوەتی لە ڕۆژی قیامەتا نەشی کردووە واللە خوایە ئەمەم نەکرد نە عەزمت هەبوو عەزمت هەبوو بیکەی عەزمت هەبوو لە بەردەم خۆیان ڕائەگیرێ سەرەکە لە نامی عەمەلە زینا نووسراوە واللهی پەروەردگارا من زینام نەکردووە نە عەزمت لەسەر زینا هەبوو باشە لە نامی عەمەلە سەرەکەی نووسراوە پیاوی کوشتووە وەڵاهی پەروەردگارا کەسم نەکوشتوە نە عەزمت هەبووە لەسەر کوشتن باشە لە نامەی ئەعمالا دزی نووسراوە وەڵڵا خوایە دزیم نەکردوە نە عەزمت هەبووە لەسەر دزین بۆیە عەزم زۆر خەتەرە یەکێکە لەو بابەتانەی کە فەرامۆشمان کردووە بەڵام دەرگایەکی زۆر خەتەرە و دواترش غەزالی بە تەفسیل لە شوێنەکەیەتەوە سەر فەصلێک ئەچینە خزمەت فەرمایشتێکی پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم ئەفەرمێ یا مقلب القلوب یا مقلب القلوب ثبت قلوبنا على دينك یا مصرف القلوب اصرف قلبنا الى طاعتك ئەی ئەو کەسەی کە دڵەکان هەڵئەگێڕیتەوە مقلب القلوب باشە تقلیب چۆنە هەڵگەڕانەوە بالضبط چەولم کە تێکەڵ ئەکرێ بینیوتانە چۆن هەڵ ئەگێڕێتەوە باشە قەلب سیارەیەک کە وەر ئەگەر ئەگەڕێ ڕێک قەلب باشە هەر شتێک کەوا ئەوە عەکسەکەی ئەوە یعنی سبحان الله دڵ ئەگەری ئەو گۆڕانکاریە گەورانە هەیە بەسەریا بێت یا مقلب القلوب دڵەکان ئەو ئەەکەی ثبت قلوبنا علی دینک خوایە گیان دڵمان ثابت کە لەسەر دینەکەت یا مصرف القلوب. ئەی ئەو کەسێک کە گۆڕانکاری تصریف لێرە مانای گۆڕانکاری گۆڕانکاری بەسەر دڵەکانە یعنی اصرف قلبنا الى طاعتك بگۆڕە دڵمان بەرەو کوێ ڕووی بکەرە تاعەت و خواناسی بۆیە ثبت قلوبنا على دينك یەکێ لەو شتانەی کە زۆر گرنگە کە ئێمە ئەبێ ئاگامان لێ بێ ثبت قلوبنا على دينك خوایە دڵمان لەسەر ئەو دینە ثابت کە. هەندێ جار ئینسان دڵی خۆی سپاردەکا بە خوا لە خۆی باشتر. چۆن لە ئەعوذویە ئاوا کە ئەنەما کێوێکی گەورە ئەچیتە پشتی پشت بەخوا ئەبەستی باشە لە مەسائل دڵیشە اللهم يا من لا تضيع ودائعه استودعك قلبي على الإيمان خوای گیان ئەو دڵم لەسەر ئیمان تەسلیم بە تۆ ئەکەم سپاردەیەکە زایە نابێ لای خوا ئەمێتەیەکە زایە لە حەدیثێکی ترا هاتووە ئەفەرمێ مثل القلب كمثل ريشة بأرض فلاة تقلبها الرياح بێنە پێش چاوی خۆت دەشتێکی کاکی بە کاکی سەحرایەک بیابانێک یەک پەڕی تیابێ پەڕێکی بچووک باشە پەڕی مریشکێک چۆن هەوا ئەیهێنێ ئەی با لەم لا لە هیچ بە دەسەڵاتی خۆی نییە ئەڕوا سبحان الله ئەفەرمێ دڵیش ئەبەو شێوازێ لەحەزات ئینسان لەوە چێ دڵەکەی بگۆڕ بۆیە ئەبێت دائیمە دوعای خێر کە ئینسان خوا دڵی ثابت کە لەسەر ئەو تاعەت و دینداری خواناسی لەحەزاتێکە یعنی تەسەوەر کە جاری وە هەیە کەسێک سێرەکەی مصیبەتێک ڕووی تێکە یەکسەر ئەم دڵە ئەگۆڕێ ئەو شێوازە نامێنێ گەنجێک جارێک مامۆستایەکیان هەبوو وتی مامۆستا بەشکم بڕێ ئامۆژگاری بکەی مامۆستاکە ژنی نەبوو وتم چی تێ کوڕم چییە مشکلەکە وتی بەخوا مامۆستا گیان کچێکم خۆشەوێ و ئەمە ئەگریا کوڕ عەیبە مامۆستا لێ تووڕە بوو ئەوانە زوو زوو عەیب ناکەی هەر حەیا بردم لای مامۆستای و تۆ سەیر سەیر ئەو گریانەکە عەیب و شوورەی ڕۆڵە وەک تۆ خەریکی چیت و ئەوانە بابە کچ هەر زۆرە پیاوێ هەبووە چۆتە ماڵی ئەم شتانەی بۆ ئەگێڕاوە پیاوێ هەبووە چۆتە ماڵێک کچەکەیان نایەوەتێ چۆتە دەرەوە وتێتە ئێرە دراوسێکەیان کچی نییە بۆی بچم داوای کەم بابە پیاوە بێ پیاوە بێ و عەزیمەتی هەبێ و زۆر لەمانە دوایی سبحان الله هەر ئەو مامۆستایە وتی داوای فڵانە کچم بۆ بکە چووم وەڵا داوام کرد و نەیاندایە ڕۆژێ هاتبوو ئەرێ مامۆستا بە قورئان خەریکە دەهریەوە بۆ وتی کورە ئەو گەنجە ئاوا لێ کردبوو ئەوانە ئێستا خسێرکەم بە دەست خۆم نییە وەڵای خەوم لێ ناکەوێ نانم پێ ناخورێ یێم ئەڕۆم ئاگام لە خۆم نییە کورە چەند ڕۆژ هەر پێشنوێژی بۆ خەڵک ناکەم حەج ئاگام لە خۆم نییە جا باسی دڵمان کرد پێکەوە وتم وەرە ئەبزانە ئێمە چەند زەعیفین باشە شتێکی بچووک دڵمان چی لێ چۆن گۆڕانکاریێکی گەورەی بەسەرای پێغەمبەریان صلی الله عليه وسلم فەرمێ ما رأيت أذهب للب الرجل الحازم لقلب للب الرجل الحازم من إحداكن ئەڵێ نەمبینیوە هیچ شتێک دڵی پیاوی زۆر حازم و جازم بەرێ وەکو ئێوەی ئافرەت دڵی باشە پیاوێک حازم جازم دڵی ئەبە بۆیە ئینسان ئەبێت دائیمە دوعا بۆ دڵی خۆی بکە یەکێک لەو شتانێک کە پێویست ئەکە دائیمە من عرف قلبه عرف ربه باشە دائیمە بێت دوعا بکە خوا دڵم ثابت کرد واعلم أن القلوب في الثبات على الخير والشر والتردد بينهما ثلاثة دڵەکان سێ جۆرە لەسەر خەیر لەسەر شەڕ لە نێوان هەردووکیانە یەکەمیان القلب الأول قلب عمر بالتقوى عمر بالتقوى وزكي بالرياضة دڵێکە کە ئاوەدانە بە ئاوەدان کراوەتەوە بە تەقوا و پاک کراوەتەوە بە ڕیاضە بە تەمرین چونکە ئەو دڵە پێویستی بە تەمرین هەیە تاوەکو پاک ئەبێتەوە وطهر عن خبائث الاخلاق هەرچی ئەخلاقی پیسە لێی دەرکراوە فینفرج فیه خواطر الخیر من غزائن الغیب ئەفەرمێ ئەو کاتە دڵەکە هەرچی خاتیراتی خەیرە بەسەریا ئەکرێتەوە لە خەزائینی غەیبی خواوە هەرچی شتی باشەیە بە دڵیایەت فیمده الملک بالهدی باشە مەلائیکەتیش باشە وەکو بڵێ دەستی هیدایەتی بۆ درێژ ئەکەن یا هیدایەت درێژ ئەکەن بەسەریا یا ئەیدەن بەسەریا. قەلبی دووەم قەلب مخذول مشحون بالهوی باشە پشتێکراوە ئەم دڵە سوک سێرکراوە پڕ کراوە ئاخنراوە مشحون یعنی ئاخنراو بەچی بە هەوا و با بڵێن خراپەکاری نەفس مدنس بالخبائث پیس کراوە تدنیس بەچی بە خەبائیث پیساییەکان. ملوث بالاخلاق الذمیمە، باشە چڵکی هەڵگرتووە بەڵام چ چڵکێک لە ئەخلاقە پیسەکان، فیقوی فیه سلطان الشیطان لاتساع مکانه، شەیتان و سوڵتانەکەی تەواو لەبەرئەوەی ئەوە جێگەی ئەوانە بە ئیسراحەت تیایا دانیشتوون تەواو سەیتەرەیان کردووە بەسەریا، فیضعف سلطان الایمان، سوڵتانی ئیمان تیایا لاوازە، ویمتلئ القلب بدخان الهوی، باشە دڵ پڕ ئەبێ بە چی؟ بە دووکەڵی هەوا و ئارەزوو، فیعدم النور، نوری هەر تیا نامێنێ، چڕە دووکەڵە لە ناوەوە، ویصیر کالعین الممتلئة بالدخان، وەکو ئەو چاوە وایە کە دووکەڵی زۆر چووە پیا هیچ نابینێ، لا یمکنها النظر، ئەگەر بشبینێ ناتوانێ سەیر کا، ناتوانێ چاو بکاتەوە، فرمێسک بە چاوی یەتە خوارەوە، ولا یؤثر عنده زجر ولا وعظ، سبحان اللە ئەو دڵە بە هیچ شێوازێک سەرکۆنەکردن، زجر. وەعز ئامۆژگاری کردن ئیسفادەی نیە کە دڵ گەیشتە ئەو ئاستە هیچ سوودێک وەرناگرێ کابوو قەلبێکیان مطمئن باشە قەلبێکیان ئەمارە بالسوء ئەوەی لێ قەلبێکی تر سێهەمین دانە قلب يبتدئ فيه خاطر الهوى فيدعوه إلى الشر باشە هەوا ڕووی تێ ئەکا بانگی ئەکا بۆ شەڕ ئەڕوا فيلحقه خاطر الإيمان بەڵام کە ئەڕوا باشە بەشی ئیمان ڕای ئەگرێتەوە ويدعوه إلى الخير بانگی ئەکاتەوە بۆ خێر مثاله أن يحمل الشيطان حملة على القلب ئەوەیە کە شەیطان باشە هێرشێکی بۆ سەر دڵ هێناوە ويقوي داعية الهوى باشە هەوا ئارەزووی زیادەکە ويقول أما ترى فلانا وفلانا كيف يطلقون أنفسهم في هواها ئاه فڵان و فڵان چەند لە خۆشیە ئەژین حتی يعد جماعة من العلماء هەتا عولەمای پیشان دەدەن ئەها فڵانە زانا خەریکی ئەوەیە جا تۆ بۆ خەریک نابی فتمیل النفس الى الشیطان ئینجا شەیتان وردە وردە باشە دڵی ئەم کەسە نەفسی ئەم کەسە چێ بەرەو لای شەیتان فيحمل الملك حملة على الشيطان ئینجا مەلائیکە هێرشەکەن بۆ شەیاطین فيقول هل لك إلا من نسي العاقبة ئەی هاوار تۆ لەبیرت چووە باشە هل هلك إلا من نسي العاقبة هەر کەسێ بە تیا چوو ئەوە بوو کە عاقیبەتی خۆی بیر چۆوە فلا تغتر بغفلة الناس عن أنفسهم بەوە تێک مەچۆ بەوە غەڕامە بە کاتێک کە خەڵک ئاگای لە نەفسی خۆی نەماوە أرأيت لو وقفوا في الصيف في الشمس ولك بيت بارد أكنت توافقهم أم تطلب المصلحة سەیری عامەتی خەڵک مەکە باشە ئەگەر خەڵک لە کاتی گەرما هەموو لەبەر خۆر بوەستێ تۆ ماڵێکی فێنکە هەبێ بە گوێی خەڵکێک ئەچیتە دەرەوە ناچیتە دەرەوە چیتە ماڵە فێنکەکەی خۆت بۆ لەوێ عەقڵ بەکارێنی لە میترا بەکاری بێنە أكنت توافقهم أم تطلب المصلحة لەگەڵ عامەی خەڵک هاوڕێیە بە شوێن مەسڵەحەتی خۆتا ئەڕۆی أفتخالفهم في حر الشمس ولا تخالفهم فيما يؤول إلى النار ئەی هاوار لە مەسەلەی گەرمایەکی دنیا تۆ مادام ماڵێکی فێنکت هەیە چیتەوە بۆ ماڵەکەی خۆت بە گوێیان ناکەی بەڵام لە مەسەلەی ئاگرە پێچەوانەی ئەوان ناکەی لەگەڵیا ئەڕۆی فتمیل النفس الی قول الملک باشە نەفس ئیتر وردە وردە یەتەوە بۆ لای قسەی مەلائیکە ویقع التردد بین الجندیین ئینجا لە بینی هەردوو جوندیەکانە جوندی شەیتان و خوا گیانە مەلائیکەتە شەڕ دروسە بێ دەمێ بۆ ئەم لا ئەم نەفرە دەمێ ئەچێ بۆ ئەو لا إلى أن يغلب على القلب ما هو أولى به ئیتر لە شوێنێکیانە ئەگیرسێتەوە یا بەرەو لای شەیاتین یا بەرەو لای ڕەحمان فمن خلق للخیر یسر له هەر کەس بۆ خەیر خەلق کرابێ بۆی ئاسان ئەکرێ ئەو کەسەش بۆ شەڕ خەلق کرابێ بۆی ئاسان ئەکرێ فمن یرید اللە ان یهدیه یشرح صدره للاسلام ئەو کەسەی کە خوای گەورە ئەوێ هیدایەتی بدا دڵەکەی سینەکەی ئەکاتەوە بۆ ئیسلام ومن یرید ان یضله یجعل صدره ضیقا حرجا کانما یصعد فی السماء ئەو کەسەش کە خوا گیان ئەوێ گومڕای کە سینگەکەی توند ئەکا باشە حرجا باشە ضیقا تەسکی ئەکا بێتاقەتی ئەکا کانما یصعد فی السماء وەکو وایە سەرکەوێ بەرەو ئاسمان چۆن ئینسان تەنگە نەفەسە بێ کە سواری تەیارە ئەبی یەکەم جار تەیارە کە هەڵئەسێ لە خۆتەوە سنگت دائەگیرێ هەتاوەکو تۆزێ ڕێکەبێتەوە من تەسەورم ئەکرد یەکەم جار لە ترسا بێ ئینسان ئەترسێ کە تەیارە هەڵەسێ بەڵام دوای هەر فعلەن خۆی واقعەکە ئاوایە بۆیە ئەوانەی کە لەناو تەیارەن مەشغوڵ ئەکەن قسە بۆ ئەکەن لەو کاتاوانە مەشغوڵ دەکەن تا تەیارەکە هەڵاسی لە خۆتەوە ئەترسی کە قاچیش ئەنێتەوە عەرز هەر ئەو ترسەت هەیە بەڵام سبحان الله کە ئاوا سەرەکەوێ ئەگەر ئەو قسە شتانە بۆ نەکەن مەشغوڵە نەکەن. قایشەکەت ئاوا بەسە ئەگەر شتێک ڕوویدا ئەو کتێبێک لەبەر دەستایە سەیری کە بیخوێنە مەشغوڵت ئەکەن کاتێک ئەزانی تەیارەکە هەستاوە. ئەگەر نا هیچ خۆت مەشغوڵ نەکەێ بەس بیر لە هەستانی سیارەکە تەیارەکە کەیتەوە سنگت تونەبێ خەریکە قەپا خەریکە ئەخنکی باشە کەئەنما یصعد فی السماء سبحان اللە لە کوێ هەستێک کرد ئەتەوێ بچی بۆ خەیرێک و لە خەیرەکە دڵت تەنگە بێ زۆر ئاگای لە خۆت زۆر بگەڕەوە سەر خۆت لە خەیرە دڵت تەنگ بوو بەڵام ئەگەر لە خەیرا نەبوو باشە ئەها ئێستا ئینسان جاری وا هەیە ئەچێ بۆ شەڕ دڵی تەنگە بێ ئەوە هەر لە خەیرایە ئەو کەس کە چووی بۆ خەیر و دڵت تەنگ بۆ ئەوە خەتەر ئەچی نوێژەکەی کەچی مورتاح و ئاسوودە نیت وا هەستەکەی بە زۆر پاڵ تەنگە نەفەس ئەبی زۆر کات خەڵکێک دێ وا هەستەکات تووشی نەخۆشی نەفسی بوو ئەڵێ مامۆستا کە قورئان ئەخوێنم خەریکە ئەخنکێم باشە ئەو مەسەلە هەمووی نەخۆشی نەفسی نییە هەیە حاڵەتی وا نەخۆشی نەفسی بەس بڕێکی زۆری لەم بەشەیە باشە دڵەکەی لەسەر هەوا دامەزراوە پێویستی بە تەوبەیەکی سادقانە هەیە بۆی هەندێکیان هەر تەنها پێ ئەڵێم ئەڵێم کاکە بەس تۆ وەرە ئیستیغفار کە هەموو ڕۆژێ هەزار ئیستیغفار دوای سەرم لێ بەرەوە ئێستا چۆنی لەگەڵ قورئانا ئەیخوێنی؟ وەڵاهی مامۆستا ئەو تەنگە نەفەسیەکەم نەما شکور چاک بوومەتەوە. ئێ الحمدللە تۆ نەخۆشی هەبوو چاک بوویتەوە وا تەسەورەکە نەخۆشی نەفسی بوو بەڵام نەخۆشی نەفسی نییە نەخۆشیێکی مەعنەوی هەیە کە بە هەر شتێکی دینداری بە نوێژ بە قورئان خوێندن بە سەدەقە و خەیر بە هەر شتێک لەوانە دڵت توند بوو ئەوە شەڕی بەینی شەیتان و مەلائیکەیە لە دڵ ئاگات لێ بێ وە لە کوێ هەستێکە دڵ ئاسوودە ئەوێ ئەگەر لە خەیرا ئاسوودە بوو تۆ لە خەیرا ئەگەر لە شەڕا ئاسوودە بوو لە خۆت بترس بگەڕێوە لای خوا تەوبەی زۆر کە ئیستیغفاری زۆر کە لەعل خوای گەورە دەرگاکانی خەیر بەسەر تا واڵا ئەکا باش بەس خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە صفەتی بەرزت بە اسمی عظمت ئەم دەرسە و تەواوی دەرسەکانمان لێ قبوڵ کە یا رب العالمین یا ربی خوایە گیان پەنا ئەگرین بە تۆ لە فیتنەی شەیتان پەنا ئەگرین بە تۆ خوایە گیان لە فیتنەی شەیتان خوایە پەنا ئەگرین بە تۆ لە فیتنەی شەیتان پەروەردگارە دڵەکەمان ثابت کە لەسەر تاعەت و دینداری و خواناسی خوایە گیان تاعەت و دینداری لە دڵمانا شیرین کە خوایە تاعەت و دینداری لە دڵمانا شیرین کە بمانگێڕە لەو کەسانەی کە ئارامی دڵیان ئارامی چاویان لەناو نوێژ و تاعەت و عیبادەتایە یا رب العالمین. خوایە گیان هێمنی بەسەر دڵمانا ببارێنە، بەسەر ماڵەکانمانا ببارێنە، بەسەر وڵات و نیشتیمانمانا ببارێنە. ئەو موسڵمانانەی کە ئەمڕۆ لێیان قەوماوە و لە زێدی خۆیان یا ڕەبی خۆیان ڕایان کردووە دوور کەوتوونەتەوە، خوایە بە ئارامی بیانگێڕەوە شوێنی خۆیان. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت سەربەرزی ئەم دنیا و دنیامان کە. خوایە عاقیبەتمان پڕ خێر کە. خوایە عاقیبەتمان پڕ خێر کە یا رب العالمین خوایە عاقیبەتمان پڕ خێر کە یا رب العالمین لەم دنیایە دەرمان مەکە بە ئیمانەوە نەبێ لەم دنیایە دەرمان مەکە بە شایەتومانەوە نەبێ خوایە لە گوناهی خۆمان و دایک و باوکمان ببورە لە گوناهی برا و خوشەکانمان ببورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵەکانمان ببورە یا ربی خوایە لە گوناهی مامۆستا و قوتابیەکانمان ببورە لە گوناهی خۆشەویست و عەزیزەکانمان ببورە هەرچ کەس مافێکی بەسەرمانەوەی لە گوناهی ببورە. یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت خوایە گیان سەربەرزی ئەم دنیا ئەو دنیامان کە خوایە سەربەرزی ئەم دنیا ئەو دنیامان کە تۆ گەورەی خۆتمان گێڕە لەو عەبدانەی کە تۆ لێیان ڕازی ئەبی خوایە ڕەزامەندی خۆت بەسەرمانا ببارێنە خوایە ڕەزامەندی خۆت بەسەرمانا ببارێنە خوایە ڕەزامەندی خۆت بەسەرمانا ببارێنە یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین مانگێڕە لەو عەبدانەی کەوا حەز بە لیقای تۆ ئەکەن و تۆ حەز بە لیقایان ئەکەی یا رب العالمین خوایە بمانگێڕە لەو عەبدانەی سەری پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەرز ئەکەنەوە یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە گەورەی خۆت بمان پارێزە لە گوناهانێ بە ئاشکرا ئەیکەین یا بە نهێنی خوایە بمان پارێزە لە گوناهانێک پەروەردگارا کە شانازی پێوە ئەکەین و بێ ئاگاین و غافڵین یا رب العالمین. خوایە گیان پەنا ئەگرین بە تۆ لە هەر گومانێکی خراپ بەرابەر بە موسڵمانێ بردبێتمان هەر تەحقیرێ لە ئێمەوە بەرامبەر بە هەر موسڵمانێ کرابێ خوایە پەناو پێ ئەگرین خوایە پەناو پێ ئەگرین خوایە پەناو پێ ئەگرین خوایە گیان ئەم دوعانەمان لێ قەبوڵ کە ئەم دەرسانەمان لێ قەبوڵ کە یا ڕەبی خوایە گیان ئێمە لەم ڕۆژی فیتنە و فەسادە لەبەر خاتری تۆ لەم شوێنانەیا کۆ ئەبینەوە دەسەکانمان بۆ لای تۆ بەرزەکەینەوە وەڵاهی پەروەردگارا دڵمان بە هیچ شتێک خۆش نیە بە ڕەحمی تۆ نەبێ، دڵمان بە هیچ شتێک خۆش نیە بە ناو و سیفاتی جوانی تۆ نەبێ. دەی ڕەبی خوایە دڵمان ئاوەدان کەرەوە بە ئیمان خوایە دڵمان ئاوەدان کەرەوە بە ئیمان خوایە دڵمان ئاوەدان کەرەوە بە ئیمان آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين.